الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ئێمە لە دەرسەکانی پێشووە دوو مەوزوعی گرنگمان باس کردووە، تەنها شتەکانی تر هەمووی خوێنراوە. کتێبەکە خۆی هەموو وتوێتی من سێ ڕسالە بۆ ئێوە باسەکەم. ئەم ڕسالەیە سێ شت بۆ ئێوە باسەکەم. باس یەکەم عامیلە، دووەم مەعمولە، سێم عەمەل. دواتر هاتووە لە باسی عامیلەکە کەلیمەی بۆ تعریف کردووە. لە کەلیمەیە فەرموویەتی کەلیمە سێ شتە، فعلە و ئیسمە و حەرفە. لە تعریفی فعلەکە چی فەرمووە؟ فەرموویەتی هو ما دل بهيئته وضعا على أحد الأزمنة الثلاث. لە تعریفەکە علماء هەموو کردویانە هو ما دل على الأزمنة الثلاث مثلا، يعني أفرمي معنى مستقلا بالفهم، معنى مستقلا بالفهم باشا مقترنا بأحد الأزمنة الثلاثة. هم أوان كردو تعريفك كان فعل أويك دلات مستقلة باشا معناه مستقل هي يكدو ربطي بالزمن وهي مقترن لقى الزمن. هم أوان كردو أم لا فرمي كاك مرجني جاري وهي أم معناه تيا حدث الزمن تيا واضحة. وي دلالة اسم فعل بتشيجي أكلته ولا أكثر اسم تەنها یەک دەڵاتی هەیە، ئەویش حەدەثە. ئەگەر حەدەثەکەش معنای زەمەن بێ هەر حەدەثە. بۆ نمونە تۆ مەسەلەن وشەی ئەمسی، ئەمسی خۆ ئیسمە. تۆی کە باسی ئەمسی ئەکەی ئەڵێ چییە ئەمسی؟ ئەڵێ ئیسمە. بۆ چونکە دوو شتەکەی تیا نییە حەدەث و زەمەن، هەر یەک شتی تێ ئەمسی. حەدەثەکە کە باسەکە هەر باسی چییە؟ باسی بەیانییە، باسی بەیانیەکە مەعنا مستەقیلەکە باسی بەیانیە. نا بورکەوی ئەفەرمێ کاکە بنا ئەوە ناکرێت، ئەو تعریفە ئەوە ناکرێت. ئەبێ بڵێن فعل هو ما دل بهيئته على أحد الأزمنة الثلاثة، بەوەزنەکەی، بە سوورەتەکەی، بە شێوازەکەی دەڵا لەسەر زەمانەکە. ئەگەنا خۆی باسی زەمانیتیان نییە ئەبەدەن. باشە ئێستا ضرب، ضرب هیچ باسی زەمان لێدان، هیچ باسی ڕەبتی بە زەمانەوە نییە، بەس کە سوورەتەکەی ئەگۆڕم بە زەڕەبە دەڵا لەسەر زەمانی پێشووە. یەکەم بە یەزریب و سوورەتەکە بهەیئەتیهی باشە حاڵ و استقبالی شمولەکە زۆرتر مێشک بۆ حاڵەت چیە؟ کە ئەڵێم ئیضریب دەڵا لەسەر چی استقبالە؟ کەوابوو سوورەتەکەی هەیئەتەکەی وەهای لێ ئەکا کە ئەمە یەکێ لە خاڵە گرنگەکانی بورکەویەکە جیای کردێتەوە. کەوابوو ئەگەر تعریفی فعلمان لێ بپرسن ئەڵێن ئەوەیە کە بە هەیئەتەکەی دەڵا لەسەر زەمانەکە. ئیتر ئەمە بۆتە قاعدە، فعل هەمیشە ئەبێ حەدەثی تیابێ، ئەبێ زەمەنیشی تیابێ. لەکوێ یەکێک لەمانە نەبوو وجودی نەبوو، طبعا ئەبێ هەر زەمەنی تیابێ، چونکە فعل بێ زەمەن نابێ. ئەگەر حەدەث نەما فعلەکە بێتە ناقص. ئەو ئەو مەسەلەن ئێستا کانە و ئەسبەحە و ئەمسا و ظەلە و باتەوە، ئەمە چییە؟ ئەمە حەدەثی تیا نییە، حەدەثەکەی خەبەرەکەی دیاری ئەکا. باشە لە جورجانیە خوێندوتە كان زيد قائما، زيد بە پێوە بوو. واضحە؟ بە پێوە بوو، بە پێوەکە بوو بە حەدەث قائمەکە، ئەمیش بوو بە زەمەن لە پەنایە. بۆیە فێمە فعلێکی ناقص، یەکێ لە هینەکانی تیا نییە، یەکێ لە هەڵێن سەرە مەوزوعەکانی تیا نییە، چونکە حەدەث هینەکەی تیا نییە، حەدەثەکەی تیا نییە. ئەو جا وەختی خۆی فەقێ بەوە امتحانە کرا. مەسەلەن ئەیانو كان زيد قائما، كان يعني چی؟ ئەیژێ كان يعني بوون، يعني وجد. ئێ غەڵەتە. هێگە بڵێ وجد يعني چی؟ ئەبوو بە تام، وانییە؟ ئەو کاتە حەدەث نابێ، یەکێکیانی تیا نییە. کەوابوو ئێمە فعل هەمیشە ئەبێ زەمەنی تیا بێ، بەڵام زەمەنەکە چی بۆ منی دروست ئەکا و دیاری ئەکا؟ سوورەتەکە. ئەکرەمەیەک مەسەلەن سوورەتەکەی وەهای لێکەوە لەسەر زەمان کە یوکریمویەک دەڵا لەسەر زەمانەکە، ئەکریمێک دەڵا لەسەر زەمان، وهەکەذا. دیارە ئێستا قسەکە ئەم خاڵە لە بۆرکەوە خاڵێکی گرنگ. خاڵی دووهەم کە گرنگە، ئێمە طبعاً بابە باسی عاملەکەین لە دوای ئەوەی بورکەوی باسی فعل و اسم و حرفمان بۆ ئەکا یەتەوە سەر مەوزوعی عامیلەکە، ئەڵێ کاکە عامیل چییە؟ ئەڵێ هو ما أوجب، عامل ئەوەیە کە بە واجبی ئەگێڕێ. باشە واز لە کەلیمەکەی بۆرکەوی بێنن، علەما مەسەلە بڵێ کاکە ئەرێ عامل چییە؟ ئەڵێ هو ما أوجب كون آخر الكلمة على وجه مخصوص من الإعراب، ئەو شتەیە کە کۆتایی وشەکان گۆڕانکاری بەسەرا ئەهێنێ بە شێوازێکی تایبەت لە ئیعراب، گۆڕانکاری بە ئەخیری وشەکان ئەهێنێ. ئەڵێ ضرب زيد قائما، ئەڵێن کاکە ضرب زيدني مثلا ضرب زيد عمرا، ئەڵێ ضرب زيدني مرفوع کردووە، ضرب عمرانی مرفوع منصوب کردووە، ئەبێ ئەوا بڵێ وانییە؟ بڕکەوێ ئەڵێ وانییە ئیشە. ئەڵێ کاکە تعریفەکەی بێ ئاوا لێ بکەین، بڵێن هو ما أوجب بواسطة، هو ما أوجب بواسطة كون آخر الكلمة على وجه مخصوص من الإعراب، وشەی واسطەی بۆ زیاد کرد. ئەڵێ ئەم زەڕەبەیە خۆی بۆ خۆی ناتوانێ ڕەفع و نەسبە بدا. باشە ئەی چی ئەکا؟ چی ئەکا ئەم ضەرەبەیە؟ ئەفەرمی ئەم ضەرەبەیە طەبیعەتەکەی ئاوهایە، یەت کۆمەڵێ مەعانی دروستەکە. باشە مەعانی دروستەکە، مەعانیەکە چییە؟ بۆ نمونە مەسە فاعلیەت دروستەکە، مەفعولیەت دروستەکە. ئەم ضەرەبەیە زائیدەن فاعلیەت اینجا توانێ مەرفوعی کە، نەتوانێ مەرفوعی کە. بۆیە فەرموویەتی ئەم بێواسطە مەبەستی چییە؟ وتوێتی دوو شتە. ئەم بێواسطە لە ئیسما شتێکە، لە فعلا شتێک. خۆی شەرعی قسەکەی خۆیەکە، ئەڵێ بێواسطەتین چییە؟ لە ئیسما شتێکە، لە فعلا شتێکە. لە ئیسما چییە؟ ئەڵێن توارد المعانی الخفیة عليه. باشە ئەم ضربەیە زائدا ئەو معانی خەفیانەی کە هەیە، فاعلیەت و مەفعولیەت و وهكذا، مثلا هەردووکیان پێکەوە ئیشەکەن لە چییە؟ لەو شتا و مەرفوعی ئەکەن. کەوابوو ئەگەر وردی کەمەوە، وردی کەمەوە قسەکەی بۆرکەی وەکو خۆی ئەڵێ، ئەڵێ قسەکە ورد کرێتەوە ئاوای لێ ئەڵێن ضربە. باشە هاتووە چی کردووە؟ کۆمەڵە معانی خەفی دروست کردووە. والمعاني الخفية تستدعي علائم ظاهرة، معنى شاراوەکان داوای کۆمەڵە علامەتی ئاشکرا ئەکەن. فاعلیەت کەس نازانێت چی فاعلە. فاعلیەت داوای ئەوە کاڵە ڕەفعەم بەرێ، مەفعولیەت داوای ئەوە کاڵە نەسبەم بەرێ. ئەڵێ ئەم معاملە زائدا ئەم معانی خەفیانە اینجا عمل ئەکەن، اینجا عمل دەرەکەوێ. نەژوە بڵێ ئەیکا، ئەوە بڵێن دەرەکەوێ. ها؟ ئیتر خۆ ئەوە تەنها لە فعلی شانیە، مثلا با بڵێن تەنها لە با بڵێن ئەوە نییە ضەرەبە نمونە بینەوە، لە ئیضافەش ئاوایە، چون ئیضافەش معنای خەفیە. بە نمونە مثلا تۆ ئەڵێ ضرب زيد، ضرب زيد غلام عمرو، غلامە ئەڵێ ئیضافە کراوە، ئەڵێ غلامە، ئایا غلامە مضاف مضاف إليه مجرور کردووە؟ نا، ئەڵێ مضافەکە داوای چی کردووە؟ معانێکی خەفی کردووە کە مضاف إليه و نسبەتە بۆ لای ئەو، ئەو مضاف إليهش علامەتێکی پێویست بووە کە جەڕەیە چۆتە سەری. ئەو قسە کرد. سەداتان واضحە چۆن؟ بابو ئێستا بێ کە حرفی جەڕە ئیشەکە لە ئیسما، ئایا بێ خۆی بۆ خۆی ئەمە ئەکە؟ ناوە. باشە خۆی بۆ خۆی ذاتی خۆی نایکە، خۆ مەرجەر ئەوە نییە هینەکە ئیلا فعل بێ، عاملەکە ئیلا فعل بێ، نە حرفیش بێ هەر ئەوە، ئیسمیش بێ هەر ئەوە، لە ئیسمەکە وەکو غولامی زەید لە حرفیش ئەوە کە ئەڵێ مثلا بزەیدین مەڕەت بزەیدین، ئەڵێ بێکە خۆی زەیدینی مەجرور نەکرد، بێکە هاتووە باشە طەلەبی شتێکی کردووە، طەلەبی شتێکی کردووە کە ئەویش ئەوەیە ئیسمێکە لە محەلە مثلا ببێتە با بڵێن فاعل، ببێتە مەفعول، ببێتە هەر شتێک، مەفعولێکی غێر صەریح. ئەڵێن ئەوە بە واسطەی ئەوە توانێت جەڕە بدا با بڵێن ئیسمەکە، ئەگەر ناتوانێت. ئەوە لە ئیسمە تەواوی کرد. دواییە لە فعلە بۆمان باسەکە. ئەڵێ کاکە فعل يعني معاني خەفیەکان، یان با بڵێن فعل واسطەکە تیایە چییە؟ ئەڵێ فعل واسطەکە ئەوەیە مشابهەی تامە لە بینی فعل و ئیسمە. بۆ؟ چونکە فعل ئێمە ئەسڵ تیایە مەبنیە، ئیسم ئەسڵ تیایە چییە؟ معرەبە. حرف بە کولی مەبنی، اسم باشە معرەب مەبنی تی ئەکێ، فعلیش معرەب مەبنی تی ئەکێ. هەر ئیسمێ لە فعل بچێ ئەبێتە مەبنی. با لە حەرف بچێ حەرف مبنی الأصل ها هەر فعلێ لە اسم چێ بێتە معرب فعلەکان ئادەی فعلی ماضی چییە؟ ئەی ئەمر ئەی فعلی باوڵە مزارع مزارع ئەڵێن معربە لە هەندی حاڵەتە ئەویش ئەبێتەوە چی؟ ئەبێتەوە مبنی. مەسەن نونی تەوکید بچێتە سەری یان نونی نیسوە بچێتە سەری ئەبێتەوە بەچی؟ مثلا يذهبن ئەبێتەوە مبني، مبني لەسەر فتحة یان مبني لەسەر سکون. ئێ کەوابوو من فعلی مضارعم هەیە کە معربە، ئەم فعلە مضارعە واسطە تیایە چییە؟ ئەڵێن واسطەکە تیایە بریتیە لە مشابهەی تام لەگەڵ چییە؟ لەگەڵ اسم. لەگەڵ کام اسم؟ لەگەڵ اسم فاعل. اسم فاعل و فعل مضارع مشابهەی تام لە بینانەیە. ئەدەی مشابهەی تاممان تێگەینە بڕکەوی ئەڵێ کاکە لە ڕووی لەفظی، لە ڕووی مەعنا، لە ڕووی ئیستعمالن، لە هەر سێ ڕووەکە چییە؟ مشابهە هەیە لە بینان. چ لەفظەن چۆن؟ ئەڵێ لە حەرەکات و سەکەناتە. ضاربون بێنی لەگەڵ یەضریبووە، حەرەکە و سەکەنەیان وەکو یەکە. ئەکاڵێ حەرەکە و سەکەنە مەرج نییە حەرەکات و سەکەناتەکە عەینی جنسی یەک بێ حەرەکەکە، ها؟ نە مەرج نییە، بەڵام وەکو یەکن. سەیرکە ئێستا ضاربوو ضێکە فەتحەی هەیە، یەضریبوو یاءەکە چی هەیە؟ فەتحەی. ئەلفەکە سکوونی هەیە، ضێکە سکوونی هەیە، حەرەکە سکوون، حەرەکە سکوون. ئەڵێ کەوابوو لە ڕووی لەفظەوە وەکو یەک وان، ئەوە یەک. ئەی لە ڕووی مەعناوە چۆن وەکو یەک وان؟ ئەفەرمی لە ڕووی مەعناوە لە ڕووی شیوع و خصوصەوە چۆن؟ هەر کاتێک، هەر کاتێک قاعدەکەیەتی، هەر کاتێک فعلی مضارعمان هێنا بە ڕووتەڵەی ئەم فعلە مضارعە دەڵێ حاڵیش ئیستقبالیش ئەکا، ئەگەرچی زهن زۆرتر بۆ لای حاڵەت چی شغلی هەردووکیانەکە. واضحە لاتان؟ اسمی فاعلیش ئەگەر ئەلف و لامی لەسەر بوو، توان بۆ معریفە ئەلف و لامی لەسەر نەبوو، عامە گشتیە. فعلە مضارعەکە چۆن گشتیە؟ ئەگەر هیچی لەسەر نەبێ باشە عامە، ئەویش ئەگەر هیچی لەسەر نەبێ عامە. ضارب اسمی فاعلەکە. فعلی مضارعەکە ئەگەر سین و سەوف و ئەمانەی چوە سەر مختص ئەبێ بە چیەوە؟ بە یەکێک لە زەمەنەکانەوە، مەسەلەن ئیستقبالەوە، یان مای لەسەر بێ بۆ حاڵ. ئەویش هەر ئەو هەیە، ئەلف و لامی چوە سەر، ئیتر مختص ئەبێ بە چیەوە؟ بە با بڵێن بە کەسێکەوە، نەک بە حاڵەوە. ئەو کاتە مختص ئەبێ بە کەسێکەوە، مەسەلەن ئەڵێن الضارب الذي يضرب، ئەو باسمان کرد. لە ڕووی ئیستعمالیشەوە ئەڵێن هەردووکیان ئەبنە صفەت بۆ نەکیرە. ئەڵێن جاءني رجل ضارب، جاءني رجل يضرب، هەردووکیان هەر ئەبێ راکب يركب. ئێستا لاتان واضحە چۆنە؟ کابوو لە فعلا من ئێستا ئەڵێم لەن یەضریبە، ئایا لەن ئیشی کردو لە یەضریبە؟ نە، لەن زائدا، لەن زائدا مشابهە لە بەینی ئەو فعلە و ئیسمە وایە کردووە ئەو فەتحەیە وەرگرت، ئەگەر نەوەری نەئەگرت فەتحەی ئیعرابی وەرنەئەگرت. ئێستا فکرەکەتان لا واضحە؟ بە سەریعی ئێستا ئەوە ئەخوێنمەوە جارێکی تر، ئەوەی تەواو تەسبیت بێت، چونکە ئیتر دوای ئەوە ئەڕۆین. ئەفەرمێ ثم العامل هو ما أوجب بواسطة كون آخر الكلمة على وجه مخصوص من الإعراب. عامل كامية بواجب جراوة بواسطة شتيكوا أخير كلمة أكات إعراب كتابة. المراد بالواسطة ما بس شيء لواسطة مقتضي الإعراب أو شتي داخوازي إعرابك أو ما ما بس. وهو في الأسماء ويا الأسماء يا الأفعال، يا كم الأسماء، وهو في الأسماء توارد المعاني المختلفة عليها، واردون أو معنى جیاواز جیاوازانه بسري لفاعلة ومفعولية وإضافة وحال وتمييز ونازام شيء. فإنها أمور أو أنا كمالة شتيكن باشا خفية نهنيش هذا خو درناك خو ننسى مضاف يعني ننسى فاعل تستدعي علائم ظاهرة طلبي أو أكن بوي بناسرين ها كمالة علامتي ظاهر وأشكران هبه كلاوي الرنگ الرنگ كين السريان لتعرف بوي بيان ناسي تو ثاني كام فاعل كام مفعول كام. مثلا بونون إذا قلنا ضرب زيد غلام عمرو أقواما نوت قالين ضرب أوجب كون آخر زيد مضموما وآخر الغلام ها مفتوحا بواسطة ورود الفاعلية على زيد والمفعولية على غلام. ولا برو يعني خوي بو خوي زيدي مرفوع نكلو خوي بو خوي غلامي منصوب نكلو باشا أو بواسطة فاعلية أو بواسطة مفعولية وانيتي بك باشا بلان بسبب تعلق ضرب بهما. لایەکی ترەوە ئەبێ بزانین هەتا زەڕەبەش نەبێ فاعلەت مەفعولە ئەبێ نابێ. واضحە معنى خەفیەکە بسبب تعلق ضربە بهما اینجا دروست بووە. اینجا غلامە خۆی بۆ خۆی و غلامە زەیدین ئەڵێ غلامە أيضا كون آخر عمر مكسورا آخر عمر مكسور کردووە. باشە بواسطة ورود الإضافة عليه بواسطة ئەوەی کە إضافات بەسەریا أي كونه منسوبا إليه نسبة دراوة پەنای ئەوە پەنای غلام. فالعامل كوابو چییە بابەتەکە چۆنە؟ فالعامل لإسم آواية فالعامل يحصل المعاني الخفية في الأسماء. عامل يشيء كمال معناه شاراوة دروسك وهي تقتضي النصب على إما. أو معنى خفيانة داواي أو أكن علامة أشكران هبه لتعرف بو ابن أسرنو أو جي إعراب. أو علامة ظاهرة كان إعراب. ديار أو؟ شتيتر ما في سر فعلك. أو واصل لفعلات تمام يعني بركي شيء شيء بڵێ ئەڵێ وفي الأفعال لأفعال أو واسطية. أو شتێکەوە وا ئەکات ئەم حركة گۆڕانکاری بەسەرا بێ لە ئەخیری وشەوە. المشابهة التامة للاسم مشابهة تەواو هەیە. باشە لەگەڵ چییە؟ لەگەڵ اسمه يعني فعلك لەگەڵ اسمه. وهي في المضارع فقط تەنها لە مضارعة هو معرب هەیە. بۆیە فإنه مشابه لاسم الفاعل فعل مضارع مشابه باسم فاعل. لا تشريك لفظا ومعنى واستعمالا. شون تيمان يعني لفظا. فأما الأول لفظا فلموازنته له في الحركات والسكنات. أو حركات والسكنات وكو يكن. أه الضارب يضرب. ضيك فتحيه يا كفتحيه سكوني ألفك حرفي دوم سكوني سكوني حرفي سيام حركة يا حركة. شوارم مش دور مشكلة نشكل شوارم بفي إعراب أقول باش المهم حركة حركة. إيه. مدحرج يدحرج. سيد. مو باشا حركة هي كم يك دوم دو واحد. دیارە ئەوە ئاسان ئەوە. موازنە حرەکە و سەکەنات سەهلە بەس ئەوەندەیە ئەو ملاحظەیەکم دانە مەرج نییە حرەکان وەکو یەک بێ. ئێستا ناصر و ینصر ناصر و ینصر دەسێت. ناصرەکە چییە؟ باشە کەسرەی هەیە وانییە؟ ئەی ینصرەکە ضمەی هەیە. بەس مهم حرەکەیە کێشەمان نییە. حرەکە وەکو یەک لە من قەینە. أما الثاني لروي معناه وتشون عليك فلقبول كل منهما الشيوع والخصوص. هەر یەکێک لەوانە شیوع و خصوص ڕووی تێئەکا گشتیەت و تایبەتێتی ڕووی تێئەکا. چۆن؟ اسم ئەگەر هیچ تەجەڕود بێت لە لامەکە يفيد الشيوع عامة يعني همو کەس ئەگرێتەوە. بەڵام کەلامی تعریف ئەچێتە سەر يتخصص تایبەت ئەبێ. وەکو الضارب الضارب. أو قاعدة شفيوت الفلام مثل اسم فاعل اسم مفعول. الفلام شيء موصول حرف موصول. مثلا الله الزانية يعني التي تزني والذي يزني، السارق والسارقة، الذي يسرق تسرق. واضحة سؤال؟ الضارب يعني الذي يضرب، الضاربة مثلا التي تضرب دائما. أو مهم أو الفلامة شيء موصول. أبو عامية خاصة تيايا يانا اسم فاعل تيايتي. وكذلك المضارع هروها مضارعش عينا تيايتي عند تجرده عن حرف الاستقبال والحال. إذا حرف الاستقبال حالي بسر ونبي يحتمل الحال والاستقبال احتمال هدو كان أكا وكو يضربو يسأو حالي شو استقبال شو دو معنى كي عام. إيه. وعند دخولهما عليه يختص بالاستقبال والحال. أجر شو سري أو كاتتشي احتمالي استقبالي يا حال. وكو سيضربو سين شو تسري أو بوسبو باستقبال ما يضرب ما شو سري بحال. ولمبادرة الفهم فيها عند التجرد عن القرائن إلى الحال. لفعل مضارعك هاتي أجر هيجي بيو نبي هيج قرينة يجنبي مش يكسر بو حال أرض. أصل فعل مضارع بوشي أصل كان فعل مضارع بوشي أيوة فعل ماضي بوشي بو رابو ماضي. أي فعل مضارع أصل تيا حالة أمريج أصل تيا شيء استقباله بو چونکە كلمة كدوت ددوا كلمة كإيش كدس بيك أقيموا الصلاة كلمة كي تطابو أن نجح كدس بيك أجر يكسرش كلمة يعني. فهو. خۆی ئەو دەقیقەی کە کەلیمەکە ئەڵێی پێش ئەوە ڕووداوەکە ڕووی دابێ پێش ئەو وتنەی تۆ پێ ئەڵێن ماضی. لە کاتەکە ڕوو بدا پێ ئەڵێن حاڵ، لە دوای وشەکەی تۆ ڕوویدا پێ ئەڵێن چی؟ ئیستقبال. دیارە ئەوە. ئێ باش سێهەم لە ڕووی ئیستعمالەوە چۆنە؟ فلوقوع كل منهما صفة للنكرة، هەر یەکێک لەوانە ئەبێتە صفەت بۆ نەکیرە، چ فعلی مضارع چ اسم فاعل. ئەڵێم جاءني رجل ضارب يضرب، هەردووکی هەر دروستە. باشە چ ضاربونە چ يضربونە وەکو یەک، هەردووکیان ئەبنە چی؟ ئەبنە صفەت بۆ نەکیرە. طبعا ئەو قاعدەیەک هەیە دائما ئەگەر نەکیرەیەک هات لە دوایەوە هەر شتێک هات ئەڵێ صفەتی نەکیرە، ئەگەر مەعریفە هات ئەڵێ حاڵ. ئێستا ئەوە گەر زەید بووە جاء زەید ئەمانۆ ضاربەن ئەمان کرد بە حاڵ. واضحە چۆنە؟ ئەگەر نەکیرە هاو ئەبێتە چی؟ ئەبێتە صفەت، معرفە بۆ بێتە حاڵ. باشە ئەڵێم جاءني رجل ضارب جاءني رجل يضرب. واضحە؟ ئەوە یەک، ئەوە یەکێ لە مشابهەکان، هەردووکیان یەکێ لە ئیستعمالەکان مشابه ئیستعمال، هەردووکیان نەسخە بووە. یەکێکی تر لامی تأكيد، لامی ابتداء ئەچێتە سەر. واضحە؟ ئەچێتە سەر فعل مضارعیش و ئەچێتە سەر ئەویش. طبعا لامی ابتداء لە سەرەتای وشەوە مەسەلەن دەست پێ ئەکەی. ئەگەر ئللا لە ئینەکان نەبێت، چونکە هەردووکیان سەدارەتی کەلامیان بۆ هەیە، ئینە سەدارەتی بۆیە لامەکە خێنە سەر خەبەرەکە بۆی لە پەنایەکان نەبن. ئەڵێ ئینە زەیدەن لە ضاربون، ئینە زەیدەن لە یەضرب، هەردووکی دروستە. لامەکە چۆتە سەری، کە لە ڕووی ئیستعمالیشەوە هەر وەکو یەک. فهذه المشابهة، ئەم مشابهەی کە تۆ باسی ئەکەی لە ڕووی لەفظ هەر وەکو ئیسمە، لە ڕووی مەعنا هەر وەکو ئیسمە، لە ڕووی ئیستعمال هەر وەکو ئیسمە. تقتضي تطفل المضارع للاسم فيما هو أصل فيه وهو الإعراب. ئەوە ئەگەیەنێ کە فعل شوێن اسم ئەکەوێت لە مهمترین شتێکە کە لە فعلەکە هەیە. باشە فعلی مضارعەکە لە مهمترین شتێک کە هەیەی و شانازی پێوکاو لەوانی تر ئەڵێ من جیام لە ئێوە من عەرەبم، شوێن اسم کرد. تطفل تتبع. فإعرابه ليس بالأصالة. كابو إعرابك إعرابك أصلي نية. إعرابك إعرابك أصلي نية. أي شيء إعرابك ألين كاكا إعرابك إعرابي شيء تتبع شوين كوتني أو إعرابي أو أصل فعلا إعرابي بناء إعرابك شيء ولا برو مشابه. كوابو إسن نمونك وثمان لن يضربا لن أوجب كون آخر يضربو مفتوحا. كاكا لن هاتو أخير يضربو مفتوح كردو بلام بواسطة المشابهة لاسم الفاعل. بهوكاري أويك لاسم فاعل أتشيتوانيويتي أو بكاء أجنان نيتوانيويتي. أو قصة برك. أو توزع وردكاري أبي جوان حاضي تعمل لي تيجي أو دوباره. ماشي كان. ولا آيات. هي أكيد. شركة. صار طبيعتي أوا. كتابك كنا كان هل أوا. لا أوله زور قرص. لأن وراس شاشتي جينا زور. على زور قرص لأخير شو. وبزين درقتي كتابك. ملا أحمد تيجي. أبي أزين حتى نيلين أو رولا أكتب أبي واثق عند بس أوشتنا رج أوكم بليد. إنجا أتواني بڵێ تێگەیشت. لەبەرەوە ئەتوان شیتەکە دوای پێنج شەش جار گوێ بگرەوە، ورد بیڵێرەوە، دەیبزە ئەم کەلیمە چییە پرسیار کە حتا لە دڵتا جێگیرێ. مەلای ئەحمەد. هەم لەبەریشی ئەکەی، هەمیش تێیەکی. ئەگەر لەبەرە نەکردەوە، هەر عیلمە لەبەرە نەبووی کردەوە. ئەوە کۆیان نەوخوێن. شی خوێنی هەر نەوخوێن. بەتایبەتی علومی ئالە، بە تایبەتیش لە سەرەتاوە. تۆ هەر لەبەرەکەیکی گوێ نادەیتی ئەڕۆی. دوایی خی گەورە خۆی لطفەکە لە کاتێکە باشە ئەو هینەت ئەپژێ. ئیتر ئەو کاتە هەرچی خوێندەوە لە عەرەبی ئەزانی بۆچی وا ئەیخوێند، معنای ئەوە ئەکەی. یعنی خۆ لەوە چێ خەڵکێک بتوانێ عەرەبی بخوێنێتەوە بە ڕێکی و غەڵەتیش نەکە، زۆر بە سەلیقەیەوە هیچ خوێندنەوە بە عیلم شتێکە، خوێندنەوە بە سەلیقە شتێکە. خوێندنەوە بە عیلم ئەزانێ بۆچی فاعلە و لەزەتی لێ ئەکە. تەسەورەکەی ئایەتێکی قورئان بخوێنێتەوە ئەگەر نەزانێ ئیعرابەکەی چی ئەبەدەن هین ناکە بەس ناتوانێت بەسەریا تێپەڕێ وازحە قەت ناتوانێت بەسەریا تێپەڕێ ئێ تۆزەشە خوێنین ئەو دوو دێڕەوی تر ئەفەرمێ مادام ئێستا ئێمە تەعریفی عاملی بۆ کردین ئەڵێ کاکە تقسیمات العامل باسی عاملمان بۆ ئەکا ثم العامل على ضربين عامل طبعا دوو بەشە لفظی هەیە و معنوی هەیە لفظی کامەیە ما يكون للسان فيه حظ ئەوەی زمان پشکێکی هەبێت هەیە بە زمان بوترێ ئەم ئەم ئەمەی کە بە زمان ئەوترێ ئەویش دوو بەشە وهو على ضربين یا سەماعیە یا قیاسیە. سەماعی چییە؟ تعریفی سەماعیم بۆ بکە. وهو هو الذي يتوقف اعماله على السماع ئیشکردنی ئەو لەسەر سەماع وەستاوە. بەبیرمە جارێ دەرسی بە فەقێ زۆر وریا بوو نەگبەتێ بوو. وتم باسی بێمان بەمانە کرد بە حرفی جەڕ و ئەوە ماسای بۆچی قی حەرفی جەڕ نییە؟ ئێتر ڕۆڵ ئەوە سەماعیە سەماعی خۆ گەر قیاسی بووە هەموو قەیچێکە قیش بە بۆ تەعەدی بێ قیش با تیژ وا بێ با کیژ وا بێ مەسەلەن هەموو ئەخسە سەر ئەو قیاسە بەس ئەوە سەماعیە عەرەب بیوت و قی نەوت ی خۆم نەجات جا پرسیاری ئەکرد ئەگەر یەکێک نەیزانێ ئەوە ئەم فەقێ زۆر تەمەڵ چونکە پرسیارەکە نابەجێ بوو بەڵام لە حەقیقەتە زۆر ورد بوو زۆر وریا بوو زۆر بیرم نییە پرسیارەکانی ئەو جاربار بیرمەکەوێتەوە پشتی سەی سەیرین یەکرد بەڵام هەمووی دەقیق بوو ئەگەر خۆ ئەگەر ئەوە مەسەن جورجانی مەسەن یەکێ لا یەکێ نەخوێندای کە بە باشیەوە بوو نەیەتوانین جورجانی پێ بڵێ چونکە پرسیارەکان زۆر ئەوە سەیر بوو بەڵام یەکێ لە پرسیارەکان ئەوە بوو ئێستا بە بیرمە وتی ئەی قی بۆچی حەرفی جەڕ نییە؟ ئێ ئەگەر خۆ قیاسی بۆیە قی چی نییە باقیش حەرفی جەڕ وانی بەس ئەمە ئەڵێن سەماعیە گوێمان لێ بووە عەرەب بی کردووە بە حەرفی جەڕ بەڵام قی کردووە نەیکردووە واضحە چۆنە قسەکە ئەڵێ هو الذي يتوقف إعماله على السماع. ئیش کردنی ئەوە تەوەقوف و وەستاوە لەسەری سەماع گوێم لێ بوو عەرەب کردوێتی ئەیکەم نەیکرد نەیکرد تەواو. وهو أيضا ئەو سەماعیەش على نوعين ئەویش دوو نوع. ئێستا واضحە هەیکەلەکە چی بوو قەڵەمە ئەوە العامل ئەبێتە چی دوو بەش اللفظي المعنوي اللفظي ئەبێتە دوو بەش السماعي القياسي السماعي ئەبێتە دوو بەش عامل في اسم واحد عامل في اسمين ئەمیش ئەبێتە دوو بەش لەم کتێبە. واضح مرفوعه قبل منصوبه منصوبه قبل مرفوع. تسلسلی ئەم کتێبە ئەوە دیارە ئێستا کە ئەمە قسەمان بۆ ئەکایە ئەلێرە بۆمان باسەکە دواییە بۆ ئێرە ئەمەش ئەبێتە دوو بەش طبعا اسم باشە مرفوعه قبل منصوبه وەکو کانە و ئەخواتی کانە منصوبەکە لەبێ وەکو ئینە و ئەخواتی دیارە چۆنە ترتیبی ئەم کتێبە ئەوە. بۆیە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ فالسماع هو الذي يتوقف أعماله على السماع. توقفی أعماله کردو لەسەر سماع. وهو أيضا على نوعين عامل في الاسم ليك اسم إيشك ترتيب كتابك أول عامل في الفعل المضارع باشا عامل في الاسم أول عامل في اسم واحد عامل في اسمين عامل في اسمين عينا أبيت الدوبش باشا مرفوع قبل منصوب منصوب قبل مرفوع واضحة شلون؟ يعني أو أول عامل في اسم يربك واحد يربك اسمين واضحة أو ترتيبك أو إيه. إن جاء فرميك عامل لاسمك يا عامل لشيء لفعل مضارع عامل لاسم أيضا أجدوبش عامل لاسم واحد عامل لاسمين. اسمینەکە مبتدا و خەبەرە. جای جە هەندێ جار مەرفوعەکە بێ جا مەنصوبەکە بێ ئەویش مەوضوعێ ترە. ئێ وعامل في اسمين يعني المبتدا والخبر في الأصل ويسميان بعضهما ألين اسم خبر واني مبتدا وخبر نامي بيت اسم خبر لە هەر کامێکیانە. ئینجا العامل في الاسم الواحد یەتەوە سەر ئێرە باشە ئەم خاڵە عامل لە یەک ئیسمە چۆنە؟ حروف تجره کۆمەڵی حرف تجره تجر الاسم الواحد هاکە بۆ ئێرە گەڕێت واضح الآن ترتيبك إيه؟ تسمى حروف الجر. ئەمانە پێیان ئەوترێ چی؟ ناو ئەبرێن بەچی؟ بە حروفی جەڕ. پێیان ئەوترێ حروفی ئیضافە، حروف الإضافة. ئەبوو دوو ناوی ئێمە لە جورجانیە تا ئێستا چیمان خوێندووە؟ حروفی جەڕ. حروفی جەڕ وانیە؟ ئەم ئەڵێ دوو ناویان هەیە، حروفی جەڕ و حروفی ئیضافەشیان پێ ئەوترێ. بۆ حروفی ئیضافەیان پێ ئەوترێ؟ هیچ ئیضافەیەک نییە حرفێکی جەڕ تیا شاراوە نەبێ. هیچ ئیضافەیەک نییە حرفێکی جەڕ تیا شاراوە. مەسەڵەن غولام و زەیدین، غولام لزەیدین. باشە. خاتم فضة يعني خاتم من فضة. هەموو ئیضافەیەک حرفێکی جەڕ تیا شاراوەتەوە. ئەو قاعدەکەی. حرفە جەڕەکان کە تیا ئەشارێتەوە یا لامە یا مینە یا فیە، ئەم سیانە. بۆیە ناویشمان لێ ناوە چی؟ حروفی ئیضافە. حروفی ئیضافە. خۆی شتێکی تر هەیە لەو ناوی حروفی ئیضافە، هەندێک کتێبەکانە باس کراوە، حاشیەکانە. لەکوێ موقعی حرفی جەڕ بێ ئەکرێ بکرێتە ئیضافە، لەکوێ موقع ئیضافە بێ ئەکرێ حرفی جەڕ دابنرێ. واضحە؟ طبعا ئەمە ئەوەیان واضحە، ئەوەی ئیضافەکە، ئەوەی ئیضافەکە واضحە. ئەوی تریان واضح نییە کە ئەڵێن لەکوێ موقعی حرف بێ ئەکرێ بکرێتە ئیضافە، بۆ جاری وایە فعل بۆ ناکرێتە ئیضافە. واضحە؟ بە تەقدیرات ئەبێ بیکەی. بۆیە ناوی لەناو حروفی ئیضافە ئەو لەبەرەوە. ئینجا ئەفەرموێ چەند دانن؟ 20 دانن، بە جیاواز لە هینەکانی تر. باشە، حەڤەیە ئەم فەرموو چییە؟ 20 دانن، سێ دانێ بۆ زیاتر. ئەوە خۆتان هیچ نییە، ئەوە خۆتان بیخوێنەوە. تر ئەوە با بۆ ئیلساق و ئەها لێرە چی ئەکا بۆ بکەوی؟ معنە ئەساسیەکان باسەکە. لە جورجانی مەسەلەن وتێتی من مەسەلەن با بۆ چەند معنایە، وانە یەکیان ئیلساق. ئەم ئەو معنایە ئەڵێت کە ئەساسەکەی ئەوەیە، معناکانی تریش دێن، ئەمانە لە بری یەکتر یەن ئەم حرفان و تێکەڵ و پێکەڵ. ها بەس تۆ ئەساسترین معنە لە زیهنی خۆتە ئەچەسپێنی. با بۆ چییە؟ یا زۆرینە. باش، ئەساس تیایە چییە؟ ئیلساق. من ئەساس تیایە چییە؟ ئیبتیدایە، ئیلا ئینتیهایە، عن بعد و مجاوزەیە، على استعلایە، لام تعلیل و تەخصیصە، فی بۆ ظەرفە، کاف بۆ تەشبیهە، حتا بۆ غایەیە، ڕوبە بۆ تەقلیلە، واو تا بۆ قەسەمە. ها، واو القسم وتاؤه يعني تاء القسم. حاشا بۆ استثناء، مزو منزو بۆ ابتداء لە زەمانە. ها، هەندێک جاج ابن اسم، خلا و عدا بۆ چییە؟ بۆ استثناء. هەندێک جاج ابن فعل وهو الأكثر فعل، دەکەیان زۆرترە. لەولا یەکێکە لە حرفە تازەکان ئەڵێ لامتناع وجود غيره إذا اتصل بها ضمير. لەولا بۆ امتناع شتێکە هەر کاتێ ضميری چۆت سەر و ئەمانە، باشە لوجود غيره شتێک ممنوعە چونکە شتێتر ڕووی داوە. لە باسی یوسف عليه السلام خوای گەورە فەرمێ چی؟ ولقد همت به. ئافرەتەکە هەمی کرد بە یوسف وانە؟ وهم بها لولا أن رأى برهان ربه. وهم بها لولا أن رأى. ئەمیش هەمی ئەکرد یا هەمی کرد ئەگەر برهانی خدای نەبینیایە، برهانی خوای بینی کە بۆ هەمی نەکرد. امتناع شيء لوجود شيء. تێگەن لەوە چۆن؟ ئەها ئەوە تا رحمەتی خوا. ها؟ ئا تەبعەن ئەگەر بوڕهانەکە نەبوایە ئەو ئەبوو یەکسەر تەواو ئەویش هەم نییە. ئافرەتێ جوان ڕەگوی دەرگای داخستووە باش نازانم وەڵا حەوت دەرگا هەشت دەرگا. ئا باشە ئەو هینی بەن ئیسرائیلیشە. جا کەس بەقەدەر ئیمامی ڕازی لەو مەسەلە دیفاعی گەورەی لە سەیدنا یوسف نەکردووە. طبعا هەندێک فکرە هەبوون وایان وتووە یانە تەواو پێغەمبەرێک هەمی کردووە وازحە ئەو ئەفەرمێ سبحان الله ئەو ڕازیە زۆر وردە یەکەم ئەڵێ ئەمانە لە لەولا تێنەگەیشت لەولا ئەوە ئەو معناکەیەتی ها امتناع شيء لوجود شيء کەوابوو بە هیچ شێوازێ هەمەکە ڕووی نەداوە بە هیچ شێوازێ مادام وجودی بڕهان هەیە امتناعی هەم هەیە بە حیاتی پێغەمبەر یوسف هەمیش بە دڵیان نەهات بەرامبەر بۆ ئافرەت هەر هەم نەهات. اینجا بڕهانەکە چییە؟ ئەم بڕهانەکە قسەی زۆر لەسەر لەو کتێبی بەنو ئیسرائیل و ئەمانە یەکێک ئەڵێ یعقوبی بینی ئاوای باشە سەر گەڕایەوە بڕهانەکە ئەڵێ وێنەی باوکی وێکی بڕهانەکە چییە؟ خی گەورە مەسەلەن لەو کاتە شتێکی خستە دڵی باشە قووەتی ئیمانی باشە وهای لێکرد کە لەوەی دوورکەوێت. ئێ اینجا هین ئەفەرمێ ڕازی ئەفەرمێ شەیطان بە شەیطانی خۆی شاهیدی هین ئەدا پاکێتی یوسف ئەدا. ئەڵێ کەچی ئەم خەڵکە واز لە یوسف نایەن. ئەڵێ خوا جل جلاله لە باسی یوسف ئەفەرمێ یەکێکە لە مخلصین. لەولا شەو ئەفەرمێ لە مەسەلەی شەیطانە لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. ئەڵێ شەیطان وتێتی من بە یوسف حەقم لێ وەسەر یوسف. ئەڵێ ئەوان واز نایەن. ئەو ئاەتە ڕەبتەکاتە لەگەڵ ئاەت زۆر لغەویە عەقڵیە. ئیمامی ڕازی سەیرە ئاەتێک هێنێ ئەڵێم ئاەتە 20 مەسەلەی تێیە. مەسەلە یەکەم حەو خاڵ دووەم هەشت خاڵ نازانم ئەوی تر پێنج خاڵ. لەبیرتە چێت تۆ خۆشی لەبیر ئەچێت. لە چەند شوێنێکە سەیرم کردووە مەسەن کە ئەڵێ ئەمە حەوت خاڵە پێنجی باز دەکات. لە پێنجەمە ئەوەنە درێژی ئەکاتەوە خۆی لەبیر ئەچێت و شەشەمە حەوتە باز ناکات. ئەوەنە تەفسیل. هەرچەندە مەلای گەورەی کۆیە ئەڵێ ئەگەر تەفسیر وەکو هین بنووسم وەکو ڕازی هەزاران مجلدی دەنووسم. ئەڵێ هەرچی شتە باسی کردووە لە خزمەتی قورئان هاتووە هەر هەمووی چووە ڕێک نەقڵی زەمەنەکەی خۆی بۆ ئێمە کردووە. سەیرێ ئەو زەمەن ئاستی عیلمی چەند بەرز بوو. نازانم وەڵا بیرم نییە. ڕازیەکی کە لە کیباری شافعیەکان ئیتر مەسەل تەفسیرەکە فقهی تیایە، صەرفی تیایە، نەحوی تیایە، بەلاغەی تیایە، عەقیدەی تیایە، نازانم یعنی هیچ نەما باسی نەکە. هەموو هەرچی هاتووە بە مێشکە لەو ئاەتە هەموو نووسی. جا فەرموون ئەمەی ڕازی ئەڵێن دوو تەفسیری کردو تەفسیرێکیان چاپ نەکراوە. خوا ڕەحمی کردو ئەمەی کە چاپ کراوە بچووکەکەی ئەوی تر هو خوا ئەزانێت چەندێکە چی بوو. ئەوان سەیر بوون. ئیمامی ئەشعەری تەفسیرێکی هەیە مختەزەن 500 مجلد چاپ نەکراوە. 500 مجلد لەوێ چی نووسیوێ؟ خزمەتی قورئانە چەند تەئەمولی کردوێ بیری کردوێتەوە. واضحة ئەوە لەولا کە لەوە بیرم کەوتەوە. لەولا لامتناع شيء لوجود غيره شتێک هەیە منعی شتێک. إذا اتصل بها ضمير ضميره وكيشمان هي إذا دخل على ما الاستفهامية كي أبيت حرف جر أقل بشت السر ما استفهامية كي ما لعلشمان هي أبو ترجية للغة عقيلة حرف جر. أنا من الزجاني وتمان شي حرفي شو بالفعل اللي للغة عقيلة حرف جر لغتي عقيل لبري أو يبغي لعل زيدا قائم حجازية أو لعل زيد قائم لغتك يعني مشكلة. إيه بس إترو بس متعلقة كمتعلقة برسي بالتفصيل الشيء السري وذكاري هي بس وصلى الله على سيدنا محمد.